لا سمینار کدا چالکوانانی بواری جنان دو پاتیان کردوا قانونکا کموکری تیداو جماره اک بابد لخون اگریکا دچه تا چوارچیوی تندو تیجی خزانیوا سنتری پنا بو برنگاربونوی تندو تیجی دش بمینا سمیناری کی بناو نشانی نهشنی تندو تیجی خزانی ری خستو تیدا جماره اک لچالکوانانی کومل مدنی و داکوکی کارانی مافکان جنان آماده بون قانونی پاراستنی خزان لتندو تیجی تاو توکرا که انجمنی وزیران عراق با مبستی انجام دانی خنوی یکم و دوم و پاشان پسند کردنی روانه انجمنی یونیونرانی کرد. چالکوانانیش آشکرای دکن او قانونا که مکرتی تیدای و چندین بابد لخو ناگرید که دسیتا چوارچیوی تندو تیجی خزانیوا. کوبنوکی امرو سیمینارک بوبو کو کردنوی زورترین ریجی کومنت و پیشنیار و خواست و داخوازی خلق سبارت با او رشنو سیاسایی که لام هفته آینده دا گیشتو تا دگات پرلمانی عراقو دنگی لسردیتو خیلنوی یکم و دومی بو اکریتو بوی پسند بکری اوی سیاسای برنگاربونوی تونو تیجی خزانیا دیار ام یاسای ایمو کو سنتری پنازی تر لە چوار ساڵە متابعی دەکەین و بەدواداچوونی بۆ دەکەین و هەوڵ دەدەین سەرجەم کەم و کورتەکانی پڕ بکرێتەوە و هەر شوێنێکە فەراغ و بۆشایی تیایە بتوانین پڕی بکەینەوە. ئەم یاسایە کۆمەڵی کەم و کورتی تیایە کە گرنگە ئێمە وەکو ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی لەگەڵ کۆمەڵی پسپۆڕان لە بوارەکە کاری لەسەر بکەین و خوێندنەوەیکی تایبەتی بۆ بکەین تەوسیاتی بۆ بەرزکەینەوە بۆ بەغا جارێکی تر پیایە بچنەوە. چکۆ گرنگە ئەگەر ئێستا ئیش لەسەر ئەمە نەکەین دواجار یاسایەکی کەم و کورت دێتە ئارا و جێبەجێ کردن و ئیش پێکردنی زۆر زۆر قورسە بێت و هیچ لە خزمەتی بەرژەوەندی ژنان نییە. ئەوەی زۆر جێی سەرنجە ئێمە وەکو ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی دڵگرانین بە تایبەت سەنتەری پەنا کە ئێمە ماوەی زیاتر لە 5 ساڵەکە لەسەر دیادەی خەتەنەکردنی مێیناکەین و بە تایبەت سەردانی پەرلەمانی عێراقمان کردووە لەگەڵ چوار لیژنە کۆبوونێتەوە. هاوکات بە هاوکاری ڕێکخراوی وادی ئەڵمانی ئێمە ڕەشنووسێکی یاسامان پێشکەش کرد بۆ قەدەغەکردنی ئەو دیاردەیەک. ئامادەبوانی سیمینارەکەش بە پێویستیان زانی حکومەت و لایەنە پەیوەندیدارەکان بایەخی زیاتر بەو بابەتە بدەن و ئەو قانونە بە شێوەیەک ڕێک بخەن کە خێزان زیاتر پارێزراو بێت و لە کۆمەڵگادا توندوتیژی لەسەر مێینە نەمێنێت. سەبارەت بەو پرۆژە یاسایی کە پێشکەشی پەرلەمانی عێراق کراو لەسەر یاسای بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ئافرەتان بە شێوەیەکی گشتی دژی مێینە بە شێوەیەکی گشتی پێشەوەی خوێندنەوەی یەکەم و دووەمی بۆ بکرێت لە پەرلەمانی عێراقا ئەمڕۆ خراون ساون بە ڕێخستنی سمینارە بۆی هەموو لایەنەکانی لێک بدرێتەوەوانی وەگەر کەم و کوڕیەکە بێت وەکو پرۆژەیەک پێشکەشی پەرلەمان بکرێت پێش ئەوەی خوێندنەوەی لەسەر بکرێت بتوانرێت تەعدیلاتی تیا بکرێت. هەتا ڕادێک ئەتوانین بڵێن یاساکە باشە بەس کەمو کورتی تیایە کە سێرەکەی یەکێ لەوانەیە کە باسی مەسەلەن جۆری هاوسەرگیری پێم خۆش بوو وا باش بوو کە لەناوەڕۆکی ئەو ڕەشنووسەیە باسی ئەوە کرابە باسی تەمەنی زەواج کرابە باسی جۆری زەواج کرابە کە تەحدید کرابە زەواج هەر بەم حاڵەتە ئەبێ ئەوانەی تر کە زەواج نییە چکە زۆر ئێمە ناو نەتەرۆکی جیاوازمان هەیە بۆ هاوسەرگیری بۆیە ئێمە ئەمانەوەی دووری کەینەوەی لەم شتانە. وەک چالاکوانانی کۆمەڵی مەدەنی ئاماژەیان بۆ کرد دیادەی خەتەنەکردنی مێینە و بە زۆر بەشودانی کچان جۆرێکن لە توندوتیژی خێزانی و بە پێویستیان زانی ئەو قانوندیان بەو بابەتەوە هەیە بە زووترین کات پەسەند بکرێت و کاری پێ بکرێت. بەناز سەعید، کەناڵی ئاسمانی، کەرکووک. دەوڵەتی تورک لە ژێرناوی پاراستنی ئاسایشی تورکیا هەوڵی توندکردنی یاساکان و بەردەستکردنەوەی ئازادیەکان دەدات و